و ڕێبازی تۆ بەردەوام بین. پەیوەستبوونی نیشتیمانی هەر وەک چۆن تۆ مناڵەکانیشت خۆشت بەو شیرەیە پرشک دا، ئێمەش وەکو ئافرەتانی کوردستان بۆ نەوەکانی داهاتوومان بگوازینەوە، بۆ مناڵەکانمان باسی ئەو ئازادییە بکەین، خۆشەویستی نیشتیمان لە دڵیاندا بچینین، پارێزەری دەستکەوتەکانی کوردستان بین، پشتیوانی حکوومەتی کوردستان بین لە بەرامبەر هەر ڕەشەبایەک، لە بەرامبەر هەر پیلانێکی دوژمنان و ناحەزانی نەتەوە و کوردستان وەکو چیا ڕابوەستین. وزە لە تۆ وەردەگرین. هێز لە تۆ وەردەگرین، خۆشەویستی لە تۆ فێر دەبین، خۆشەویستی بۆ نیشتیمان لە تۆ فێر دەبین، ڕوحت شاد، گیانت ئارام، ئارام بن و ڕێبازت بەردەوامە و ژمارەیەکی زۆر لە ئافرەتان بە چاولێکەری تۆ ئێستاش بەردەوام لە هەوڵ و خەباتن بۆ پاراستنی دەستکەوتەکانی نیشتیمان و بەردەوامی ڕێبازەکەمان بۆ سەربەخۆیی نیشتیمان و لە هەمانکاتیشدا لەبیریش ناکەین ئامانجی یەکسانیشمان بۆ زیاتر کاراکردنی ڕۆڵی ئافرەت لە هەموو بوارەکاندا لەگەل ئەوەشدا بەردەوامە. ئیتر ڕوحی شاد و هەموومان پێکەوە فاتیحەیەکی دیکە بۆی دەخوێنینەوە. ڕوحت شاد و کوردستان ئاوەدان. فەرموو گیان فەرموو فەرموو ئێرە. پەیاممان سەربرندی و شانازی بە داکمانوە دەکەین بە خەجە باوە ئافرەتێکی کوردپەروەر بوو شۆڕشگێڕ بوو هەتا ئەو ڕۆژەی دەمرین هەر پێی سەربرندین و هیچم لۆ نایە. دەتوانم پەیام بە حەقیقەت لەسەر ئزنی فەریدە خان و عائیلەی شەهید خەجە باوە زۆر سوپاسیان دەکەین کە ئەو ئیجازەیان دا بە ئێمە وەکو یەکێتی ئافرەتانی کوردستان گڵکۆکەی بە شێوازێکی دیکە دروستی بکەین و هەروەها پەیکەرێکی بۆ ساز بکەین لە شوێنێکی گونجاوی شاری هەولێری خۆشەویست دابنێین زۆر سۆر سوپاسیان دەکەین کە دەکەین بە زووترین کات دواتر ئاگادارتان دەکەینەوە کە کەی دانرێ و لە کوێ دادەنرێ چونکە شوێنەکە هێشتان دەمانەوێ بە لەگەل پارێزگاری هەولێر قسە بکرێت و شوێنێکی گونجاو بە بەڕێزیان بێت بە حەقیقەت هی ئێوە خۆشتر هەر ساغ.